بناوی خدای بخشنده و مهربان خوشویستان وانی ام جارشمان تایبته با دروست کردنی وال یا خود بلین شیر وال لناو برنامه ای ترسا خوشویستان همان ام فایده من لجر دستایا که لوانکانی پیشوده کرمنتی دا انجام دا با دروست کردنی کالام و بیم و سلام استاش دز اکین با دروست کردنی وال یا خود شیر وال لناو همان فایل دا بو ام کردارش به همان شوا خوشویستان وک باس من کرد پیویستا سرتا سیکشن یک بو ام دیواره آمده بکن که به پی پروژه کمان پیویستی من پیتی امش لا دیفاین و انجام ادری اچین سیکشن پروپرتی لوی شوا چین وال سیکشن در دا خوشویستان وکو برنامه که وکو دیفالت خوی دانیک درست اکد اتوانی مودیفای بکی پروپرتی که دست کار بکی یا خود دانه که تازه دروز بکی اصلا ایمه لیر ده همان ام والا بکاره یعنی مودیفای شو پروپرتی پروپرتی نیم وال پروپرتی تایب سپیسیفید وال ماتریال امش که افسی داشی ام کنکریتی تیابه که بکاری هنی بو والا که اتوانی لدیفاینی ماتریالا یا خود ماتریالا که تایبتی بو آماده بکره مودلینگ تایپ شیر ثیم مودیفر اتوانی لرده مودیفری شیر والکان داخل بکی دیسپلای کلر اما رنگ کیتی اتوانی بگورید لرگایم کمانده پروپرتی نود اتوانی تیبینیگ لسر اما بنوسید پروپرتی داتا سیکنیز خوشویستان اما که زور گرینگه سمکی دیوارکانه لگل ماتریالکی لرده اتوانی کنترولی بکی مثال یه رده که 200 ملیمه اما دستکاری نکن خوشویستن اتوانی حد رقمک با سمکی دیوارکه لی رده بنوسین اصلا که سیکشنی والاکه من بریتی ابید لا 200 ملیم که 20 سمتی مکرد کلیک دکن لسر اوکی بمشوی خوشویستن اصلا سیکشنیک منه بنایی و وگ لا مودیفایشل پروپرتی ها سیر من کرد با سمکی 20 سمتیم کلیک دکن لسر اوکی بزنین چون ام سیکشنه بکاره هنی یا خود چون رسمی شیروال اکین لناو برنامه کده خوش نویستان به همه شعور لیستی درو اچین درو فلور وال اوبجکت لیر دا عبینین که چند ایکونک من هیا درو والز ام ایکونه بکاره هندرید کویک درو وال به همه شعور ام ایکونش درو وال اوپنینگ اما اوپنینگ دروز اکال لناو دیواره کده خوشویستان اما کسی ایکون بود تایبت با شیروا و ایکون اکی تری تایبت هی که زور سلی عائیشی لناو ام دیوارانه ده درو وال ستاکس پلان ایلویشن سریدی ام ایکونش بکار اهینین لدروس کدینی دیواری شیروا بود خوشویستان استا ایکون یکم بکار اهینین که درو والا بزنی چون به هی ام ایکونه و شیروالک دروز اکین ناو پروژه کمانده کلیک اکین ام لیست به همان شوی وانکانی پیشودی تا پیشوا تایب اف ایریا پیر اماش که پیویسته دیاری بکرید و پروپرتی اکی امی که لا دیفاین سیکشن من بو آماده کد لوانه چن وال اکتا بید لیر دا ایمه تنها وال من هیا حالی ابجیرین و لاین دروینگ تایپ که ستریت لاین اتوانی امش بگوری اتوانی سپلایس الجری یا خود عرق الجری سالیر دا ایمه ستریت لاین بکار اهنین لدروس کدینی والده خوشویستان ام ایکونه با دو نوت دیواری والد با دروس اکد سابونمونه اگر بمانوی لیره و دست بیبکین با ام کولومه اما ابینین لبشی 3D View Area Draw Mode ابینین که دیواری والاکه با درست کدین و بمشویه کلیک راز اکین ده سالا گرید لیرود کلیک اکینه و بو ام کولومش ابینین سا کلیک راز اکین با ده سالا گردن ده کار اکمه خوشویستان بمشویه دیواری شیرون من درست کد ل ناو برنامه ایتابسا به بکارهنانی ایکونی درو وال
خوشویستان ئێستا ئایکۆنی دووەمان بریتە لە کویک درەوەڵ ئەم ئایکۆنەش تایبەتە بە دروستکردنیەوە زانین فەرقی چییە ئەمە سیلەکە دەکەین لێرەوە ئەتوانی ڕاستەخۆ کلیک بکەیت یاخۆ بچیت درەو درەو فلۆر وۆڵ ئۆبجێکتس ئەتوانی لێرەوە کلیک بکەیت کویک درەوەڵ بە هەمان شێوە ئەم لیستە دێتە پێشەوە لە بەشی خوارەوە مۆدێل ئیکسپلۆرەرا کە پێویستە سێکشن لەگەڵ پیر دیاری بکەیت بۆ دیوارەکە فەرقی ئەم ئایکۆنە خۆشەویستان لەگەڵ ئەوەی پێشوو تەنها بە یەک کلیک لەسەر ئەم شوێنەی کە ئەتەوێت دیوارەکە دروست بکەیت ئەنجامی ئەدا ئێستا ئێمە تەنها یەک کلیک دەکەین لەم بەشەدا ئەبینین لەم بەشەشدا دیواری شیرهۆڵمان بۆ دروستەکە لە نهۆمی پازدەوە تا نهۆمی خوارەوە لەبەر ئەوەی ئۆل ستۆریز هەڵبژێردراوە ئەم بەشەش بە هەمان شێوە خۆشەویستە ئێستا ئەبینین ئەم ئایکۆنەش کە چۆن بەکار ئەهێنرێت لە دیواری شیرهۆڵدا ئەمەش دائەخەینەوە خۆشەویستان ئایکۆنەکەی تر بریتە لە درە وۆڵ ئۆپنینگ لێرەدا ئەتوانین ئەمە بەکار بهێنین بۆ دروستکردنی ئۆپن لە ناو دیوارەکاندا سا بۆ نمونە ئەگەر ئەمە بکەین بە ئیلیڤەیشن سینە ئیلیڤەیشن یەک یەک هەڵبژێرین ئیلیڤەیشنێکمان بۆ وەردەگرێت لە سێکشنی یەک یەکە کلیک دەکەین لەسەر ئۆکەی بەم شێوەیە خۆشەویستان بزانین چۆن ئەم ئایکۆنە بەکارهێنین بۆ دروستکردنی ئۆپن درە وۆڵ ئۆپنینگ کلیک ئەکەین ئەتوانی ویت سوهایتی پێ بدەیت و ئەتوانی ڕاستەخۆت دەست بکەین بە ڕسمکردنی ئۆپنێک ئەگەر لەم بەشەدا دروستی بکەین خۆشەویستان بە کلیککردن لێرەوە لە هەر شوێنەکە بتەوێت ئەتوانی دەست پێ بکەیت سا ئێمە کلیکێکی تر ئەنجامە دەین بەم شێوەیە ئەتوانین ئۆپنەکە دروست بکەین ئێستا بە هەر قیاسێک کە بمانەوێت وەک ئەیبینین لە ویت سوهایدیشە بەم شێوەیە خۆشەویستە ئۆپنمان بۆ دروست دەکا ئەم ئایکۆنە لە ناو شیرهۆڵدا خۆشەویستە ئێستا چۆنیەتی بەکارهێنانی ئەم دوو ئایکۆنەمان زانی کە چۆن شیرهۆڵی پێ دروست بکەین لەگەڵ ئۆپنە ئەتوانین ئۆپنەکە لابدەین بە سیلێکت کردنی و دواتر ئیدیت کلیک دەکەین لەسەر دیلێت خۆشەویستان لە دیواری شیرهۆڵدا زۆر جار مەسعەدە یاخود کۆڕ بەکارهێنرێت بۆ دیواری شیرهۆڵ و سوودی تریشی لێ ئەبیندرێت ئەمە ئەکەینەوە بە پلان ئەچینە نهۆمی پازدە ئۆکەی ئەم ئایکۆنی تر مەماوەکە درە وۆڵ ستاکس وەک باسمان کرد لە بیداد لە بەشی درە و ئەدرە وۆڵ ستاکس پلان ئیلیڤەیشن 3D ئەم ئایکۆنەش بەکاردەهێنرێت بۆ دروستکردنی وۆڵ بزانین چۆن ئەم ئایکۆنە بەکارهێنین خۆشەویستان ئەم ئایکۆنە لە دروستکردنی دیوارە زۆر پێشکەوتو و سەریح و شێوازی جیاوازی تێدایە کلیک ئەکەین ئەم دایالۆگ بۆکسی نیو وۆڵ ستاک ئەکرێتەوە لێرەدا ئەمە هەموو تایبەتن بە شیرهۆڵ ئێستاش دەتوانی هەر کامێک لەم شێوازانە بەکاربهێنیت بە گوێرەی جۆری پرۆژەکەت خۆشەویستە ئێستا ئێمە ئەم شێوازە بەکارهێنین بزانین چۆن ئەیخەینە ناو پرۆژەکەمان ئەم شێوازە هەڵبژێرین لێرەدا کۆر ودس لێنگس ئەمە وتسەکەی داوە LX کە LX1 و LX2 دەگرێتەوە ئەشتوانی یونیفۆرم ودس بگۆڕی بیکەێننە و ئەوە هەردوو LX1 و LX2 ئەتوانی بە جیا دایمێشنەکەی بنووسی ئەمە ئەکەینەوە یەس و نەمبەر ئاف کۆر ئەمە ئەتوانی ژمارەی کۆڕەکان زیاد کەی بۆ نمونە ئێستا ئەمە نووسین سێ ئەمە ئەتوانی زیادی کەی ئەیکەینەوە بە دوو دانە بەکار ئەهێنین و دایمێشنەکەی ئێمە ئەنووسین سێ و حەفتە و بە هەمان شێوە LY1 و LY2 سێ و حەفتا بەکار ئەهێنین بەم شێوەیە خۆشەویستان و سکنیست
T1 اما T1 اتوانی بیگوارید اتوانید جمعره کی تازه داخل کی هر جمعره که بتوی و T2 به همان شوه سمکی ام دیواره اتوانی دستکاری کی لگل T3 و T4 ام دو بشه اتوانی سمکی دیواره کن دستکار بکی Opening Dimension خوشویستان اما Height و Width سی او اپنانه که هیا بم شواز ایما ای هرینو کلیک دکین لسر اوکی استا ابینی که کورکا لگل ماوسکا یا خوشویستان همو دیوارکان هم شوازه که هل نمجا و اتوانی لرگای انگل ایدیت اما استا آراسته درگاکانی نو کورکان ابینین که رو وایا بمشی وایا اگر بمانه بیگورین اما بکین با نوات بکین نوات و لطوب ستوریه و اما استا شوازه که گورا بمشی وایا خوشویستان لا توب ستوري و بوتوم ستوري بو من رسم اكاد ساقه تنها يك كليك بكين او ابينين قشت بشاكاني ناوا ديواري شيروري لسر امشي وازه بو دروز ابيكا خو من هل نمجا خوشوستان بمشي ويا اتواني ام ايكونانا بكار بهني لا دروز كدني والضا چند بشاكي تر هيا با گشت اموانانا بیم کولوم سلابول اتوانین سودیان لیور بگرین خوشویستان ایکونی سید دیسپلای اپشن هیا که ابزانین چون بکاری اهنین یا خود لبشی ویو سید دیسپلای اپشن اما کلیک اکین اما ایکونه همان اما ایکونه دارو بو ام بشا اکریت اوا سید ویو اپشن لبشی جنرالا اوبجکت پریزنت ان ویو امانه چی ابیندری صحیده درا خوش استن است اگر بمانه ام کلمانه که درس من کرده بو لوانه کان پیشو در لوانه ده تو انین بلین با نبیندری اما کلیک دکین لسر اوکی ابینین کلمه کان دیار نامینید خو کلمه کان هيا بلان نما لنا ام ویندو ده بما شو اگر بگرینوا بمعنى بمكانج لابدين واغا بمعنى لهر دو ويندوكا امكارا انزام بدين خوشوستان لهر دو ويندوكا اوه apply to all window هلا بجرين كليك داكين لسر apply ابينين بيمو كولومكا نماو تنها grid line كان هيا واغا بمعنى سقفكانج لابدين floors فهما شو لهر دو بشكا ابینی امش لعدره و تا سودی ام دیالوگ بوکسا لالیستی جنرال و لبشی اوبجکت پریزنت این ویو اتوانی ام سودی لیه ور بگرید بمشوه خوش شویستان اگر بمانه بیگرنی نوا کلیک دکی نوا لسر اپلای ابینین همو بشکن اگر ریتوا و لبشی اکستریود فریم اگر بمانه بید فول سیکشنی بشکانی ببینی نوا Apply to all window کلیک دکن لسر Apply ابینین لهر دو بشکه دا فول سیکشنی اوبجکت کن من پیشان ادا که بیم و کولوم و سلاب و شیروالا کنم بم شوازه خوش شویستان اتوانی سود لم دیالوگ بوکسش ببینین بو لابردنی ام اوبجکتانه که درست یکی ناو ویندو کده کما لبشی تریشی تیدایا بو نمونه لبشی ازر سپیشیال آیتم دیافرام اکستندرش بو نوی دیافرام اکانه توانی ببینین کنکشن یا ستوری لیبل دایمنشن لین ارچیتکتر پلان لر هوریزون ام خالانه کلیل دایی بینین که خطیشینن مربعی بچوک بچوکن اما لرگای هوریزون اکانه ویا اتوانین که بو ام ویندویا بشانی بدین اپلای اکین بمشویا امانه بریتیا لا هوریزون اکان اگر همان بید سالا ادینوا اپلای لا بشی اوبجکت اساینمنت لیرده جوین اساینمنت اتوانی لیبلی جوین تکان ببینی لا
لەگەڵ ئەم بەشانەی تر یاخود شێل ئەساینمنت ئەتوانین لەی بڵەکەی ببینی سیفنیز مۆدیفایەرەکە یاخود یان لۆکاڵ ئەکسسەکانی ببینی و فرەیم ئەساینمنت لەی بڵەکەی لۆکاڵ ئەکسسەکەی یعنی کۆمەڵی هەموو ئەم حاڵەتانەی تریش ئەتوانی سوودی لێ وەربگری لەناو بەرنامەکەدا ئەزە ئەساینمنت لینک ئەساینمنت یونیک نەیمەکەی پرۆپەرتیەکەی لۆکاڵ ئەکسسەکەی پیر ئەساینمنت لەی بڵەکەی یاخود لۆکاڵ ئەکسسی پیرەکان یان سپاند درێڵ ئەساینمنتەکان لەیبلەکەی یان لۆکاڵ ئەکسسەکەی ئەتوانی ببینی خۆشەویستان بەم شێوەیە ئەتوانی سوود لە ئەم سێت ڤیو ئۆپشنە ببینین لەناو بەرنامەی ئیتابسە ئەمە دائەخەینەوە گەر بمانەوەی ئەم بەشەوە ئەکەینەوە بە شەو ئەندی فۆرمەتشەی بۆ لادانی فول سێکشنی ئۆبجێکتەکان بەم شێوەیە و ئەگەر بمانەوێت گرید لاینەکان لا بدەین لەناو بەرنامەی تاپسا خۆشەویستان ڤیو سێت گرید سیستەم ڤیزیبیلیتی هاید ئۆڵ گرید لاین ئین ویندۆ ئەپلاید تو ئۆڵ ویندۆ واتە هاید گریدەکانمان بۆ ئەکات لە هەموو ویندۆکاندا ئۆکێیەکەی ئەبینین گرید لاینەکان نامێنێت بەم شێوەیە خۆشەویستان ئەگەر هەر کاتێک کۆڕێکشمان دروست کرد لەناو پرۆژەیەکدا پێویستە ناو کۆڕەکان بکەین بە ئۆپن کەواتە ئەتوانین هەموو ئەم سلابانەی ناو کۆڕەکان دیلێت بکەین بۆ ئەمەش ویندۆیەک ئەکەینەوە بەشەی هینە پێشەوە سلابەکان سیلێکت دەکەین ئەم شێوەیە خۆشەویستان سلابەکان سیلێکت دەکەین ئێستا هەموو ئەم سلابانە دیلێت دەکەین کە لە گشت نهۆمەکانە سیلێکت کراوە ئەچینە ئیدیت دیلێت بەم شێوەیە خۆشەویستان ناو کۆڕەکان پێویستە بکەین بە ئۆپن ئەگەر ئەم ئایکۆنەش بەکاربێنین ڕستۆر فول ڤیو ئەمە گشت پێکاتەی ناو ویندۆکەمان پیشان ئەدات بەم شێوەیە خۆشەویستان هاتینە کۆتایی چۆنیەتی دروستکردنی کۆڵەم و بیم و سلاب لەگەڵ وۆڵ لە بەرنامەی ئیتابسا و هیوادارین سوودتان لێی وەرگرت بێت